سڵاوت لێبێ. ببە براوەی خەڵاتێکی PlayStation four تەنها بە subscribe کردنی ئەم کەناڵە گەر توانیمان بە هاوکاریەکانی ئێوە ئەم کەناڵە بگەیەنینە 20 هەزار subscribe ئەوا خاوەنی ئەم کەناڵە بڕیاری داوە کە خەڵاتێکی PlayStation four بکاتە تیر و پشک بۆ ئەو کەسانەی کە subscribe ی کەناڵەکەیان کردووە بۆیە ئەم هەلە گەورەیە لە دەستی خۆتان مەدەن کاتێک کەناڵەکە دەگاتە 20 هەزار subscribe تیر و پشکەکە ئەنجام دەدا ئێوەش چانسی خۆتان تاقی بکەنەوە لینکی کەناڵەکە لە description ە هیوادارم پشتگیری خۆتانی بۆ دەرببڕن ئەگەری هەیە تەنها بە subscribe ێک تۆ ببیتە براوەی خەڵاتەکە. سڵاوتان لێبێت هاوڕێیان خۆشحاڵم کە لەم ڤیدیۆیەدا هاتمە خزمەتی ئێوەی ئازیز و خۆشەویست لە ڕۆژگاری ئەمڕۆماندا زۆربەی خەڵکی ئاژەڵێکی ماڵیان هەیە و هەندێکیان ئاژەڵی زۆر سەیریان هەیە و یاریزانانی تۆپی پێش زۆربەیان ئاژەڵی ماڵیان هەیە لە ماڵەوە بە تایبەتی سەگ، بەڵام بەلای ئەوانەوە تەنها ئاژەڵێک نین بەڵکو ئەندامێکی خێزانن، نمونەی یاریزانان وەک مێسی، ئالێکس سانچێز ڕامۆس و یاریزانانی تریش کە شەیدای ئاژەڵە ماڵییەکانن بە جۆرێک مامەڵەیان لەگەڵ دەکەن وەک ئەوەی منداڵی خۆیان بن، ژیانی ئەو ئاژەڵانە بەلایانەوە زۆر بەنرخە، هەربۆیە لەم ڤیدیۆیەدا ئەو ئاژەڵە ماڵییانەتان پێ نیشان دەدەین کە یاریزانانی تۆپی پێ هەیانە. ئەگەر دەتەوێت چێژ لە بینینی ئەم جۆرە ڤیدیۆیانە وەربگریت subscribe ی کەناڵەکەمان بکە و زەنگۆڵەکەش چاڵاک بکە. ئالێکسس سانچێز، ئەم یاریزانە منداڵی نییە، هەربۆیە گرنگی پێدان و سۆزی باوکایەتی بە دوو سەگەکەی دەدات، کە ناویان ئاتۆم و هۆمبێیە، کە ئالێکسس دەیانبات بۆ هەر شوێنێک کە بۆی بچێت و ئەم دوو سەگە ژیانێکی شاهانە دەژین و دەتوانیت لە ڕێگەی ئەو ڕسمانەوەی کە ئەلێکسس بڵاویان دەکاتەوە هەست بەو خۆشەویستیە زۆرە بکەیت کە هەیەتی بۆیان وەک ئەوەی کە منداڵی خۆی بن و لەم دوایانەدا لە تویتەر پۆستێکی کردووە و تێیدا نووسیویەتی ناتوانم بەڵێنتان بدەمێ کە لەگەڵتان دەبم بە درێژایی ژیانتان بەڵام بەڵێنتان پێ دەدەم کە خۆشم بوێن تا کۆتا ڕۆژ هەر بەڕاستی ئەم یاریزانە chill یە زۆر خۆشی دەوێن بە جۆرێک کە followers یان هەیە هەروەک ئەلێکسس و حیسابی تایبەت بە خۆیان هەیە لە ئینستاگرام کە زیاتر لە 190 هەزار followers یان هەیە کە دەتوانیت ئەو ژیانە شاهانەیەیان ببینیت کە هەیانە و هەروەها کەشتی تایبەت و ماڵێکی گەورە و فڕۆکەی تایبەت و ئەم ژیانە شاهانەیە ئەم دوو سەگە چێژی لێ ئەبینن سەیری ئەمە بکەن ئەم دوو سەگە زۆر بەناوبانگن بە زۆرێک بەشداری ڕێکلامیان کردووە لە تەلەفیزیۆنەکاندا هەموو ئەمانە بۆمان دەسەلمێنن کە ئالێکسس وەک منداڵی خۆی ئەم دوو سەگەی خۆشدەوێت. هاڵک سەگی تایبەتی خێزانی مێسییە و لە جۆری ماستێفی فەڕەنسییە و هەمیشە لەگەڵ هاوسەرەکەی ئەنتۆنێلا و دوو کوڕەکەی ماستێ و تیاگۆ دەردەکەوێت لە هەموو وێنەکاندا لە ئینیستاگرام و ئەم سەگە سەرنجی تەواوی بەکارهێنەرانی ئینتەرنێتی بەلای خۆیدا ڕاکێشاوە کە مێسی خۆی زۆر وێنەی ئەم سەگە بڵاو دەکاتەوە وەک تاکێکی خێزانەکەی مێسی یەکەم وێنەی لە تویتەر بڵاو کردەوە کاتێک بێچوویەکی بچووک بوو و مێسی سوپاسی هاوسەرەکەی کرد بۆ ئەم ئەندامە نوێیە کە دەبوو بە بەشێک لە خێزانەکە، ئێستا بۆتە باشترین هاوڕێی مێسی و منداڵەکانی، چونکە ئەم سەگە نەدەوەستا لە گەشەکردن تا گەشتە ئاستی مێسی، و مێسی لەم دواییانەدا ڤیدیۆیەکی بڵاوکردەوە کە یاری لەگەڵدا دەکات پێش دەستپێکردنەوەی وەرزێکی نوێ لەگەڵ بەرشەلۆنە. مارسێلۆ بە یەکێک لە باشترین یاریزانەکانی تۆپی پێ دادەنرێت لە جیهاندا و کۆمەڵێک سەگی زۆری هەیە کە ئاماژەن بۆ خۆشەویستی بۆ ئاژەڵە ماڵییەکان، بە جۆرێک سەگێکی هەیە لە بنەچەی یوکاو clan کە ناوی لۆلایە کە وەک ئەندامێکی خێزانەکەی سەیری دەکات، بۆ چەند ساڵە لەو وێنانەدا لەگەڵی دەردەکەوێت کە بڵاویان دەکاتەوە لە پێگە کۆمەڵایەتییەکان و ئەم سەگە زۆر ڕوحسوک و جوانە هەتا دەڵێن کە لە مارسێلۆ دەچێت. ئەستێرەی پرتوگالی کریستیانۆ ڕۆناڵدۆ بە توانا سەرنجڕاکێشەکەی بەناوبانگە، بەڵام لایەنێکی تریش لە ژیانی ڕۆناڵدۆدا هەیە، ئەویش خۆشەویستییەتی بۆ ئاژەڵە ماڵییەکان، کە سەگێکی هەیە ناوی ئارۆسکایە، بێگومان بیر لە ژیانی ئەو سەگە دەکەینەوە کە ژیانێکی شاهانەی هەیە، ئەمەش لەبەرئەوەی خاوەنەکەی ڕۆناڵدۆیە، کە یەکێکە لە دەوڵەمەندترین یاریزانەکانی جیهان، ئەم سەگە خۆشی وەردەگرێت لە خۆدانە بەرخۆر لە نزیک مەلاوانگەکە و گەشتکردن لەگەڵ خێزانی ڕۆناڵدۆیە، وا دیارە کە کریستیانۆ زۆر هۆگری ئەم سەگە بووە کە دەگەڕێتەوە بۆ بنەچەی لابادۆر. ئێستا ئەو یاریزانەی کە پێتان دەناسێنم تووشی سەرسوڕمانتان دەکات، ئەویش یاریزان فایەق بلقییە کە تەمەنی 17 ساڵە. کە لە نادی لیستەر یاری دەکات و ناوبانگێکی زۆری هەیە نەک بەهۆی لێهاتوویەکەیەوە بەڵکو بەهۆی سامانەکەیەتی کە زیاترە لە سامانی مێسی و کریستیانۆ پێکەوە و بە دەوڵەمەندترین یاریزان دادەنرێت لە مێژوودا ئەمەش بەهۆی ئەوەی کە کوڕی خۆشکی سوڵتانی برۆنایتە، هەرچەندە ملیۆنێرە بەڵام هەڵسوکەوتی سەیرە، ئەو نە پشیلە نە سەگی نییە، بەڵکو ئارەزووی هەبوونی ئاژەڵێکی تر دەکات، ئەو پڵنگێکی هەیە لە ماڵەوە و چێژ دەبینێت لە یاریکردنی تۆپی پێ لەگەڵیدا. کاپتنی یانەی ڕیاڵ مەدرید سێرجۆ ڕامۆس و هاوسەرەکەی پێلا ڕۆپێ و ئەندامێکی تریان هەیە لە خێزانەکەیان جگە لە سێ منداڵەکانیان، ئەم یاریزانە ئیشبیلیە و هاوسەرەکەی سێ ئاژەڵی ماڵییان هەیە، دووانیان سەگی جۆری شوانی ئەڵمانین و سەگێکی تر لە جۆری بۆدی گێڕۆیە و ناویان گاگێڕ، لێسی، چاڵە. ئەم سێ ئاژەڵە بەشێکن لە خێزانی ڕامۆس و هاوسەرەکەی، کە لە ڕاستیدا ئێستا بوونەتە پێنج ئاژەڵ، دوای ئەوەی لیسی دوو بەچکەی بوو. وە سەرخۆ کۆمەڵێک ئەسپی هەیە و وەک بەشێک لە ژیانی سەیریان دەکات. کاتێک کە منداڵ بوو باوانی ئەم ئەسپانەیان بۆ کڕی و بەهۆی تۆپی پێوە توانی مەیدانێکی ئەسپی تایبەت بە خۆی هەبێت کە کۆمەڵێکی زۆر ئەسپی تیایە. هەر لەسەر باسی ئەسپ یاریزانێکی تریش هەیە ئارەزووی بەخێوکردنی ئەم جۆرە ئاژەڵانە دەکات ئەویش تۆماس مۆلەرە. ئەگەر ئەسپەکان ئاژەڵی ناو ماڵ بوونایە وەک ئاژەڵی ماڵی سەیری دەکردن و لە ماڵێکدا لەگەڵیان دەژیا. ئەو ئارەزووی بەخێوکردنی ئەسپ زۆر دەکات، بە جۆرێک وەک بەشێک لە ژیانی خۆی لێیان دەڕوانێت. بەم جۆرە گەیشتینە کۆتایی ڤیدیۆکەمان، زۆر زۆر سوپاستان دەکەم کە تا ئێستا بینەری ڤیدیۆکە بوون. گەر ڤیدیۆکەتان بەدڵ بوو ئەوا هەر ئێستا ڵایکی ڤیدیۆکەمان بۆ بکە و share ی بکە لەگەڵ هاوڕێکانتدا. وە لەبیرشتان نەچێت بۆ بینینی بابەتی ناوازە لە کەناڵەکەمان ئەوا هەر ئێستا subscribe ی کەناڵەکەمان بکەن و زەنگۆڵەی تەنیشتی subscribe ەکە چاڵاک بکەن. وە هەر ڕەخنەیەک یاخود پێشنارێکتان بۆ کەناڵەکەمان هەیە ئەوا لە comment ی ئەم ڤیدیۆدا بۆمانی بنوسە وە دووبارە سوپاستان دەکەم بۆ تەمەشاکردنی ڤیدیۆکە تاکو ڤیدیۆیەکی تر و کاتێکی تر هەر شاد و بەختەوەر بن و خواتان لەگەڵ بێت و ئامانەتی خودا بن.